بە ئامادەبوونی بەرپرسی بانگەشەی هەڵبژاردن لە گەرمیان و بەرپرسان و ئەندامانی مەڵبەندی کۆمەڵ و سەردار تیرەکۆیی کاندیدی لیستی ١٤٧ کۆمەڵی دادگەری هەڵمەتێکی فراوانی بانگەشە بۆ سەرخستنی لیست و کاندیدانی کۆمەڵی دادگەری لە ناحیەی ڕزگاری بەڕێوە چوو. بسم الله الرحمن الرحیم. کارێک کە بەناوی خوا دەست پێ بکە و لە مزگەوتەوە هەنگاو بنێ بە پشتیوانی خوای گەورەی ئینشاڵڵا کارەکە سەرکەوتوو دەبێ و بەرەکەتداریشە بێ. تیمەکانمان لە ناحیەی ڕزگاری بەرەو بانگەشەی ماڵ بە ماڵ بەڕێ دەکەوین کە وەسپاس بۆ خوای گەورەیش دانیشتوانی ناحیەی ڕزگاری بە ئەندازەیەکی زۆر پێویست بەدەنگ بانگەشەکارانی کۆمەڵی دادگەریەوە هاتوون و دێن. هەڵمەتەکە بە چەند تیمێک و گەڕان بەناو کۆڵانەکانی ناحیەکەدا دەستی پێکرد و تێیدا کار و کارنامەی کۆمەڵی دادگەری و تاکە کاندیدی سنوورەکە بە هاوڵاتیان ئاشنا دەکرا. پێشوازی خەڵک لە تیمەکانمان بەڕاستی دەستخۆشێکی تەواومان هەیە بۆ ئەو خەڵکو و هاوڵاتیانە بە شێوازێکی زۆر جوان پێشوازیمان لێکەن و کارت و کارتەکانمان لێ وەرەگرنەوە زۆر جاریش دوعای خێری گەورەمان بۆکەن بۆی کە سەرکەوتوو بین ومێ دەکەن کە ئەوانیش هاوڵاتیان بەعام هاوکار و پشتیوان بن بە دەنگەکانیان بۆی کەم لیستە لیستی ١٤٧ کۆمەڵی دادگاری سەرکەوتوو بێەوە بتوانێت لە پەروان دەنگێکی زوڵاڵ بێ هەم بۆ دیفاعکردن لە ژینی خەڵکی هەم لە دینی خەڵکی. لای خۆشیەوە سەردار تیلەکۆیی کاندیدی لیستی ١٤٧ کۆمەڵی دادگەری دەڵێت خەڵکی ناحیەکە و مامۆستایانی ناڕازی هیوایەکی زۆریان لەسەر هەڵچنیوین. بەناوی خوای گەورە دیارە ئەم شەو لە درێژەی بانگەشەکانمان بۆ لیستی کۆمەڵی دادگەری ژمارە ١٤٧ هەنگاوێکمان هەڵنابەرە و ناحیەی ڕزگاری و الحەمدوللا خەڵکەکەیشی نزیک بەوەی کە خەڵکێکی دۆست و خزم و کەسوکار و ئەحبابی ئێمەی تایە و لە خەڵکی کۆمەڵی دادگەری تایە هیوایان لەسەرما هەڵچنیە پشتیوان بەخوای گەورە لە مامۆستایانی ناڕازی لە خەڵکانی بەشمێنەتی گەرمیان هیوایەکی زۆریان لەسەر بەندە هەڵچنیوە تەمەناکەم خۆی پەروەردگار یارمەتی دەرم بێ هاوکارم بێ بۆی بتوانین پەیامی خۆمان بگەێنین پیان بە جوانی و ئینشاءڵڵا لە داهاتووشا لە پەرلەمانە جێی ئومێد و هیوایان بین. بانگەشەکردن بۆ سەرخستنی لیستی ١٤٧ کۆمەڵی دادگەری لە گەرمیان تا دێت فراوانتر دەبێت و بەرپرسان و تیمەکانی بانگەشەی هەڵبژاردن دەڵێن تا دواوادەی کۆتایی هاتنی بانگەشە بەردەوام دەبین لە سەرخستنی لیستی ١૪٧ کۆمەڵی دادگەری. هارون ڕەشید، کەناڵی ئاسمانی پەیام، کەلار.